فەرموو. دانیش کاک هدية الفاتحة. یا ربی خودا عفوک یا ربی خۆتان خۆش. خێرات کاک حاجی، خێرات کاک، خێر بی. سەرچاو. وەڵاهی کاک کەریم دەبایە ئەتوو پێشتر خەبەر بدرێ ئێمە ئەمە زووتر لەگەل جەنازەی لەگە باینە گەلەکە پێ ناخۆش بوو کە خەبەرم زانی. فەرقی نەشا پێراتی بەخێر بێی سەرچاوم کاک حاجی عوسمان بەخێر بێی یاخوا. ئەخە بە من نارێ ئاخر ئەو عادەتە چیە گرتیتیان ئەوە تەقەی خۆشیە یان مال کاول کردنە سەد فەقیر و فەقەرات بەو تەقەی خۆشی ئەو هە قوڕبەسەرومان وێران دەبیتن ئاخر وەها نابیتن نا بەخوای ئەمە چ دەکەی. وەڵڵاهی فەقیرەی دەزانی چ بوو بەسەردان هاتە ماڵی ئێمە لۆسەر دکتۆری هات بوو بەسەرمانەی بەسەردان هات بوو تەقەی خۆشی لەو عانەی دەستی پێکرد گوتیان کورد کەوتە خۆشی وەڵا تەقە دەستی پێکرد ئیتر ئارپیچێک لە پشت ماڵی من بە عەردی کەوت ئەمەش چووین تەماشای کەین لەسەر قادرمان گولەک بەسەری دری کەوت بەو گولەی ڕۆی و ئەوەش بە تەقەی خۆشی و. ئەرێ بابە ئەنگۆ چ دەرێن؟ کورێ وەڵڵا ئەمن لە لای کەرەکێ دەهاتمەوە، کاکە لەوێن دەرێ نییە؟ هەر 106 یشی دەکرد، 106، دەیانگۆت جەماعەت چ بوون لە دوو مەتبەعەی دەگەڕان، بە دەستیان نەکەتبوو، 106 یان لابوو. ئەوە تەقەی خۆشیە باشە. کاکە تەقەی خۆشی مەکەن لە جیاتی خۆشی هەر پەڕن شایی بکەن ئیشی شتەی وا بکەن کە خەڵک پێی خۆش بی نەک تەقە. ئێ کوڕە بەجێمان ناکەن حاجی عوسمان بەخێر بێن سەرچاوم خواحافیزتان بی سەرچاوم خوا خێرتان بنووسی سەرچاوم خواحافیزتان بی سەرچاوم خوا خێرتان بنووسی یاخوا. دادە خاڵم هات. بەڕاستە شانۆ؟ بەڵێ دایە گیان. شانۆ خان چۆنی؟ باشی؟ دا لەوێیە؟ بەڵێ. ئێوە هات. وەی خوا لێتە زیاد بی. ها شانۆ خان چۆنی؟ فەرموو برام فەرموو یاخوا بەخێر. سلام علیکم. خوا لێت بە زیاد بی بەخێر بێی. چۆنی باشی بابە سەردار؟ یاخوا بەخێر. ماڵ و منداڵ کوونە. باشن؟ بەخێر بێی برام. سەرچاوی خوشکت هاتی بەخێر بێی سەرچاوم هاتی باشی؟ گەورەت کردین بەخێرێ یاخوا سەرچاو برام. سالار. وەڵا سالار چوتە کنی ئەو دراوسێمان سەربانی سواق دەدەن دراوسێکان هاتن وتیە هاوکاریمان بکە چۆ یارمەتیان بە. باشە قەلبی ساغ بی یاڕەبی. خۆش بی یاخوا بەخێرێ یاخوا سەرچاومان هاتی بەخێر بێ. شانۆ خان چۆنی؟ یاخوا بەخێرێ. ئەی سەردار لە دەرسەکان کوی بابە؟ وەڵا خاڵە گیان لەسەر دەرسەکە چووە. کەوتی؟ بەڵێ. وەڵا ساقیت بووی؟ بەڵێ. ئەکۆ داکی کۆرە بێ لەوەتەی بابیان ئەمری خوای کرێ ئاگایان لە دنیای نەمایە نە بە شەو و بە ڕۆژ هەر بابیان لە خەیاڵە. ئەی خوشکم دەتوش دریان بدەوە دەستیان بەسەردا بینە دەبی ئاگاداریان بکەی ئاگایان لە دەرسەکان بی لۆیەش ساقیت بی. دەسەڵاتمان چیە چ بکەین. شانۆ گیان هەستە کیژم هەندەک ئاو لۆ خاڵت بینە دەی. بەڵێ دایە گیان. کیژم دەی وەخەی. ئێ برای. دایە دایە سالار هاتەوە. بەڕاستە شانۆ؟ بەڵێ دایە. سالار هاتیەوە؟ ئەرێ وەڵا دایە هاتمەوە. سلام علیکم. سلام بەخێری چۆنی باشی بابا خۆش بێ صحتت باشی ئەحواڵ صحت باشە خۆش بێ بەخێریەوە باشی بەخێر بێەوە صحتت چۆنی خاڵە؟ خۆش بێ خۆش حەز کوە ئەحواڵت؟ ئەحواڵ باشە والله بە تەمام الحمد لله. ئەنگۆ باش بوون ئەمە باش دەبی. الحمد لله زۆر باشین یا خوا بەخێر بێ سەرچاو. ئەتو چۆنی؟ والله بە تەمای ئەو خوایە وەلو کێ بووی؟ والله ئەوە سەربانی ئەو جیرانەمان سواڵ دەکرد. خەڵبەر ساغ بێ یا خۆ بەخێر بێەوە خەڵبەر ساغ بێ. ئەرێ والله تو کوی خاڵە؟ خۆش بێ یا خۆ سەلامەت بی الحمد لله. باش دەبین ان شاء الله. والله ئەو شەو لە خەونمدا بووی. وا وەکیل. هەموو دەنگۆ خوایە بەس شتەک نەبی خێر بی ان شاء الله. خێر ان شاء الله. بەس الحمد لله بەخۆدا. ان شاء الله خێر دەبی کوڕم ان شاء الله ان شاء الله خێر. یا خۆ بەخێر بی. سالار کوڕم بەخوا دیارە برام ئیشێکی هەیە لۆیە هاتیتە کنمان. بەخوای خوشکم لۆیە هاتیمە ئەوە چار مانگە بابی سالاری خوای کردیە ئێستاش دەمەوێ بەڕاستی ئەنگو بەمە شاری خۆشیەکە ناخۆشیەکە لە پێش چاوی خۆم من باشتر نییە. ئەدی برام لە شاری چ بکەی؟ خوا گەورەیە خوا گەورەیە نانەک دەبی بیخۆی ئیشاڵڵا. وەڵای برام نازانم بڵێم چی. بێینە شاری چی بکەین؟ با بزانین ئەگەر سالار ڕازی بێ دێینە شاری. با بزانین سالار ڕازیە. وەڵاهی دایە وەی بزانم خارە کەریم لە مەسلەحەتی مەی زیاتر هیچ کەی ناوێ ئێ وەڵاهی ئەگەر ئەتوش ڕازی بی ئەمن کوو لە درم دێ دری تو بشچێنم. دەی بەتەمای خوای. مادام سالاری کوڕم ڕازیە و پێی خۆشە و با دڵی برام نەیشکێنین لەسەر قسەی برام دەچینە شاری بەتەمای خوای. خاڵە کەنجین دەمان بەی بۆ شار؟ ئیشاڵڵا یان سبەینێ یان دوسبەینێتان بم باشە؟ شانۆ چۆنی باشی بابا دا لەوەیە ئێدە باشە. وعليكم السلام بەخێر بێی کاکە چۆنی باشی بەخێر بێی فەرموو فەرموو بەخێر بێی یاخوا سەرچاو بەخێر بێی یاخوا. یاخوا بەخێر بێی کاکە. خۆش بی یاخوا سەلامەت بی. ئەدی لۆ بە تەنیای ماڵ و منداڵت بهێنابایە گەلەک غەریبیان دەکەین. وەڵاهی ئەوەی لێگەڕێ لۆ جارێکی کە دەیانینم ئینشاڵڵا بەس ئەم جارەی لە بۆ ئیشەکی هاتیمە. یاخوا بەخێر. ئەدی ئەو کا ئەوە سالار سەردار. وەڵای سالار و سەرداریش هاتن بۆ ماڵی ئەنگۆ. هاتنە ماڵی ئێمە؟ ئەرێ وەڵا. ئیشاڵڵا منیش جارێکی کە منداڵەکان دەینم بەس ئەو جارەی دزای لۆ چ هاتیمە؟ لۆ چی هاتی کاکە؟ وەڵڵاهی هاتیمە ئیشەکم لە بۆ سالاری دۆزیتەوە. یاخوا بەخێر بێی. ئەرێ ئیشەکی باش لەکەم برادەرێکی خۆشەویستی خۆم ئەوە دامنایە لەوێ ئیشێ بکە جێیەکی زۆر زۆر باشە بەر سێبار جێیەکی باش ناوچاخانەکی گەورە ئەوە لۆی هاتیمە. خۆش بی یاخوا. ئەوە وەکی بچم دریان خۆش بکەم ئێستا سالار خەریک دەبی بەگەر بزانێ. یاڕەبی کاکە خوا خێرت بنوسی وەکو ئەو خانەت لۆ مەدۆزیتەوە بەخوا خانویەکی گەلەک خۆشە دەرو دراوسێیەکی چاک ڕێک و پێک هەند مورتاحین. ئەوجا خوشکم جارێ تو دوو هەفتەیە هاتی ئێرە جارە شارەزا نەبوو گەڕەکە زۆر خۆشە کۆڵانەکەش ئینسانی باشن بەس یەک عەیبی هەیە کرێکەی تۆزەک گرانە ئیشاڵا قەرارەشی دەرەچی بۆ زوانە ئەرێ بەخوا بەشکم کرێیەکەی دێن نەخوارێ. نییە ئیش و کارمان بۆ بەڕێوە باو. ئەوجا خوشکم لۆ کرێیەکەش خوا گەورەیە. بەتەمای خوا ئیشەڵا هەرزانێکە لەسەر شانۆ هەستە سەردەرگایە ئەدەی هەستم دەی. شانۆ کێ شانۆ کچم زانە کێوە؟ شانۆ شانۆ کێ لە دەرگا؟ یاخۆ بەخێر بێی خاڵە یاخۆ بەخێر بێی. یاخۆ چۆنی بابا باشی سەلام بەخێر بێی. چۆنی باشی ساڵ باشی. بەخێرێنەوە. بەخێرێنەوە باشی بابە سالار. چۆنی ئەحواڵ؟ یاخۆ بەخێرێنەوە. چۆنی باشی بابە؟ بەخێرێ. وەڵا ئێوە ڕۆشتن خاڵشتان هات بۆ ئێرە. ئەمە چووینە وێندەرێ گۆتیان تازە هاتە ماڵێ. یاخۆ بەخێرێنەوە. وەڵا گۆ چیتە ماڵێ گۆ داق دوای. وەڵا گۆتم بچمە بیرخانێ بچینە دەرانخانێ چ پێ دەرێن. گۆتم زان پانکەچی نابینەوە ها سوتان سوتان دەکەن. هەترا پانکەچێ ناشترا پانکە بی لە خۆمان بکرێ. خوا گەورە ئەرێ ئیشەڵا. وەڵا. سبەی دوش بە ئەویشتان و عیلاج دەکەم ئەرێ ئیشەڵا. حاڵت خۆش بێ هەموومان لەو جێ ئەرێ دەکەین. ئیشەڵا ئیشەڵا. هەمووی جێبەجێ دەکەم ئیشەڵا. ئێ خاڵە کۆی. خوا خاترمان بۆ خۆش بێ. بێ یاڕەبی سەلامەت بی. یاخوا بەخێر. بای با. ئێ چوومە دوو ئەو برادەرەش عەلا سەد بووم باتە عەمەلاتی گۆتم زامی شەش ئیش و بێکارە. نا ئیشم لۆ دیتیەوە. ئەرێ وەڵا ئیشێکی باشم لۆ دیتیەوە. ئەجازە بە توم نەگوت. تازە بە داکتم گوت. ئەرێ وەڵا. گوتم ئیشێکی زۆر باشم لۆ دیتیەوە بەر سێبەر و چاخانەکی گەورە و جێیەکی موحتەرەم برادەری خۆمە. ئەرێ وەڵا وەستا وەستا عوسمان زۆر زۆر باشە برا ئیکە برادەرمە. ئەتوو لە پێوی سبەینێ ئیشێ دەکەی مانای سبەینێ یەکەم ڕۆژە دەچیە سەر ئیشێ. لە سبەینێ ڕا؟ لە سبەی ڕێ نا دەچیە سەر ئیشێ. وەڵڵاهی خاڵە ئەوەندە مەمنونی تۆم ئەوەندە مەمنونی تۆمە هەتا مردنێ قەرداری تۆمە. دەبی ئیشاڵڵا کوڕم بزانە بەدری تو دەبی. مەمنونی تۆمە. هەموو شتێک خۆش بی یاخۆ. زۆر مەمنونی تۆمە. ئەی بابە. سوپاس بی یاخۆ بەدری تو دەبی زۆر ئیشاڵڵا. زۆر مەمنونم هیچ غەمم نەبی وەڵڵاهی قەت قەت وە ناکەم شەرمەزاریش بی. ئیشاڵڵا. دوژمنت شەرمەزار دەکەم ئیشاڵڵا. ئیشاڵڵا. یەعنی دەبی وا بکەم هەر پێت بڵێ سەد ڕەحمەت لەو ئەولادەی. سەد ڕەحمەت لەو کوڕە خوشکەی یانی هیچ خەمت نەبی خاڵ دەبی هەر ڕەحمەت و ئەوەت لۆ بێ چاکەت لۆ بێ. خەمت نەبێ سەرم خەمت نەبێ بەخوا خاڵت مابێ هەموومان لۆ جێبەجێ دەکەن نایەڵێ پەکمان بکەوێ لە هیچ شتێک. ئەرێ وەڵاهی خاڵ ئیشاڵڵا بتوانین سمێژێک بۆ لە ئەو بە چایخانەی پاش دەرچوونمان بەڵکو بچین پانکردن لەوێ دەرەکەوە نموونە هەیە. ئەوە خەمی من بی لێی گەڕێ خۆش بێ. وەڵاهی خاڵە نیە هەتا مردنێ من مەمنونی تومە بە قوڕان زۆر زۆر مەمنونی تومە. مەمنون پێناوی بای بام سالار. ئەمەیان لەناو پاش مادەم ئەنگۆم هینا ئێرە لە شاری هەموو شتەکان عەیدیمە هیچ خەمێ لە هیچ مەخۆ. وەڵاهی مەمنونتم خاڵە بە قورعان ئەتوو نەبوایە ئەمە هەر حەیاتم لێ دەبڕا هەر فلیمم دەستەوە. خەمت نەبی ئیشاڵڵا ئەرێ وەڵاهی. سبەینێ بە کەیفی توو دەبی. مەمنونم مەمنونم وەڵاهی نیە ئەمنی شەربی وەعدت بدەمێ لە پێش ئەو وەستایەی قەت قەت شەرمەزارت نەکەم یەعنی هەر ڕەحمەتمان لۆ بێ خۆش بی ئیشاڵڵا. یاخوا خوا گەورەت دەبات. ئەرێ وەڵاهی زۆر زۆر مەمنونم خاڵە. عەمرت درێژ بی یاڕەبی. مەمنونی تومە. هەستە سەردار بابە هەستە بڕۆ دوکانەی بەرامبەرمان بڵێ کاکم سالار گۆتی مریشکەکمان لۆ سەر بڕۆ خاوێنیشی بکەوە ئەوجە لۆمان بنێرە دەستە دەی بابە ئەتۆ هەستە بڕۆ تێم گەیاندی ئەتۆ هەستە بڕۆ. خارە هەستە زۆر لە کەوایەکە بابم دەکەم. ئا بۆت دەکڕم بای بام بە چاوان. دەڕۆ دەی خاڵە تاتۆ دەی ئێ خوشکم مریشکێکی دەستم جوان بێنە خۆتان سەردار دەستم نەدەن. نابی مریشکێکی خاڵە جوان بێنە. هەر دەبی لێرە بی. خوشکم دەستمەوە. نا بەخوا نابی. نابی نا ئەوڕۆ نابی ئەو کەم ڕەش شەگرەوە بی دەچم. میوانی ئێمەی ئەوڕۆ بەخێر بێی ئا سەر چاوی نابی خوشکی ئەوڕۆ تو خۆمان. لێرەی هەلا کەیفمان هەیە کەیف. وەڵاهی خاڵە دەزانی چیە بەمن بی هەموو ڕۆژێ لێرە بی لەبەرئەوەی بەخۆت زانی پاش بابمان بەس ئەتومان هەیە تو ئاوەدانیەکی بەخوای لە بۆمە. خۆش بی خوا دەوامتان دا. ئەرێ بەخوا. خوا گەورەیە عەمرت درێژ بێ کوڕم. مەمنونم وەڵاهی ماندیتمان کردێ زۆر. نا نا ماندی نیە بەسەر چاو. عاقلە ئەتو چت ناوێ؟ ئەوە داوای کڕاوی کردە لە خاڵێ ئەتو شتەکی داوا لە من کە چت بۆ بکڕم؟ کاک سارا ها. کە سبەی دەچێ ئیشێ ئێ. لە دەر دەستی خۆت ئەوم لۆ بکڕە. چێ؟ ترێ. ترێ؟ ئا. ئەی بە چاو ئەی بە چاو ئەرە تو ترێ دوو کیلۆ ترێت لۆ دەکڕم بە چاوان ئاستا توش بڕۆ بڕێک ئاومان لۆ بینە خنکانە تێنە دیارە دێ عاقڵە. خاڵە زۆر عاقڵە هەرچی ئیشێکی پێ درێ یەکسەر. یاخوا عەمریان درێژ بی یاڕەبی. ئەوەش تەبعەن تەربیەتی داکم و تەربیەتی بە ڕەحمەتی باوکم. دەستیان بەسەری دابینە تەبعەن تو لە جێی بابیانی ئیشەڵا نامەوێ مانای بەبێ ئەوەی بی مانای بەبێ دری وا نەجولێنەوە بەڕاستی ئەوانە منداڵن گچکەن. بەخوای ئەوەندە ئەوەندەی پێمان بکرێ ئەگەر چا من چ داکەم ناهێلن ئەوەندە دریان ئەزیەت. دەستیان بەسەر دابینە ئیشەڵا. هەمووش نایەم لە هیچ شتەکی نوقسانیتان نەبێ. ئیشاڵڵا ئیشاڵڵا مەمنونی توم. خوا گەورە ئیشاڵڵا. دەرێ 22 24 بەرێ. بەرداغ ئاوەکم لۆ بینە. بەسەر چاو. فەرموو وەستا. ئەلو ئاوەکەمان ئەوە سارد نییە چەند قالب قورس هات بۆ خۆ؟ دوو قالب مالوە. هەمووی دوو قالب؟ بەرێ. ئێ باشە. سالە تازە سالم زێرنگر کوڕەکەی ناردبوو داوای سێ چای کردیە لەگە هەندە ئاو لە بۆی ببات. باشە بەسەر چاو. لەو سەری لەبیر نەکەی بڕۆ کن کەمالی بزانە پیتەکان چەند دەبینە. سەر چاو هەر ئێستا. باشە. سەر چاو. خاتۆ بوزە شلەکە خۆت بینە ئاوەکەمان گەرمە. بەسەر چاو. ئەوە دێتە خەتاوە. شتی وا دیتیە. سارا وەرە با وەرە دۆمینەی بگۆڕە کاکە ئەو دووبێژەکەی کەشفە. ئەوە هات ئەوە هات برام یەک دەقە سەعدە چ بکەم. دەوەرە توش بابە دەی دەرێ بە حاڵی دۆمینەت نەکردیە. کاک سالار. باشە کاکە بەسەر چاو یەک دەقە ئەوە دێت. چار چاو دۆڵکاوە سارمان دەبینە کاکە. بەسەر چاو یەک دەقە. ئەبە زەبکر نەکەی پیارە ئاوەکو بەرداکە چایەکی گەرمیش لۆم بینە. چاو سەر چاو. گەلەکان دە تێکدا لە بەشی تێکدا. ئەرێ کوڕنێ دەزانێ مە ئیسراعەتمان کردێ لەوەتی ئەو سالارە هاتێرە ئەرێ بەخوای کورە کاکە شاگردەکەی دی خۆ هەبەراکی ئەو خوای بخۆ دیتبوو هەتا تاچی لەوە دەینە هەنیا 32 دانی بەردەداینەوە ئەرێ بە قورعان ئێرەی کردووە قاعەی کۆنفۆی شتیان دیتیە ئەوێ ڕۆژەوە چی ئەوەی سەلامەکە لێرە دەرچوو بەس تەزمانێ ئەرێ وەڵا ئەو جەناو دیژان بۆ داخەو بە بەر چکەتیە بەس قەینا ئیشی ئەو دختۆرەش باش بووە لەوەتی ئەو خەرک دەست دانی دەشکێت ئیشوکاری نییە تاخمی ئازر دادەنێ ئەرێ بەخوای دەنێ دەکا کە ڕابزان دوو پێش تۆ ئەو کابرای لێرە دەرچوو چیان لێ کرد بە کاراتی کەتە سەری دەکانی قاعەی تایکواندۆیە. وەڵی مەوزوعەکە دەمەوێ پێت طبعا هیچ شتێک لە شەریعەتی ئیسلامی کە قەراری دا شەریعەتی ئیسلامی ڕازی بوو حەرام نییە. لە شەریعەتی ئیسلامی شتێک دانا بە حەڵالی داینایە. ئەمیش ئەوە تەقریبەن چار پێنج مانگە دەبینم ئەنگۆ ئەو هاتە حەیاتەوە مێردت عەمرەی خۆی کردێ و چار پێنج مانگە و ئەوها مایەوە. بەڕاستی بەعزە شت هەیە دەمەوێت پێت برێم. کوڕێکی برادەری خۆمە مامۆستا عەلی زۆر زۆر ئینسانی باشە. داوای توی کردیە ئەرێ وەڵڵاهی داوای توی کردیە کە ئەتوی بدەمێ ئەوجا ئەمیش وای باش زانم خۆ من هەتا هەتایە لۆ بۆ نامێنێم خۆ ئەو کوڕە تا هەتایە لە کن تو نابی سالار ئەو سبەینێ ژێ ئەینو لە خۆی دەڕوا دەستا ڕێی خۆی بەڵام ئەمیش هەتا هەتایە لۆ بۆ نامێنێم وا باشە بدەمە ئەو برادەری خۆم کوڕەکی باش مامۆستا عەلی گێلەیە. کورم کاکە کوشتی وا بکە پاشە بابی منداڵان گەلک باش بوو کاکە دڵێ و منداڵانەی بە هەموو شێوە ڕادەگر هەرچیان بیستبایە لۆیانی دەکرد کاکە بەخوا دڵم بەرای نادا زڕباب گەلک خراپە. خوشکم ئەمن لۆتومە ئەوە سبەینێ ئەمن مردم ئەوە سبەینێ من لار بوومەوە ئەدی کێ دەست بەسەر ئەو منداڵە گچکانە دابێنی ئەدی کویان بەخێو دەکەی وەڵڵاهی ئەمن وای باش زانم قسەی من نەشکێنی. ئەو کوڕە زۆر زۆر باشە مامۆستا عەلی دەمەوی شوو بەوی بکە ئەو برادەری خۆمە چاتری دەناسم. کاکە کەریم بۆ خۆت چۆنی بە باشە زانی با وا بێ. کوڕم سالار. بەرێ وەستا. وەرە دەچێ بازاڕی. بەرێ. فەردە شەکرەک و پێست خۆتی چای جیهانم لۆ دەکڕی باشە؟ بەسەرچاو. ئەوە پارەشم دانایە دە هەزاریش لە سعری خۆی زیاترە. لەبەرئەوەی بەخۆت دەزانی ئەوڕۆ بازاڕە ئەدەقەو سەعات سعرەکە نەکو گرانیان کردبی باشە ئەگە گرانیش نەبوو هەروەکی خۆی بووە دە هەزارەکە لۆ خۆت بە کراسێکی بدە باشە دەبڕۆ زووەرەوە. باشە وەستا بەسەر چاو بەس هەتا دەچم و دێمەوە ئاگایەکم لەو چایە هەبی لەبەرئەوەی لەسەر ئاگرە نەخۆ بسوتێ. چایەکە لەسەر ئاگریە باشە خەمت نەبی. چی شتکەت نییە؟ نا وەڵا هەر ئەوە بوو بەس زوو بێیەوە. ئێ باشە بەسەر چاو. دەبڕۆ بەخێرچی کوڕم. خۆ بەخێر بێی مامۆستا عەلی. سوپاست دەکەم کاکە. بەخێر بێن یاخوا. خۆش بێ بەخێر بێی کاکە. ئەوەش خوشکمە. بەخێر بێن یاخوا. بەخێر بێ یاخوا. خۆش مامۆستا عەلیە. بەخێر بێ یاخوا. بەخێر بێی سوپاست سەرچاو. دەکەم ماڵ دانا بێ خۆ. باشی کاکە. ماڵ مناڵ چۆنە؟ خۆش بێ یاخوا سەلام. بەخێر بێ یاخوا سەرچاو. سەلام. بەخێر بێ یاخوا. ئاوتان. مامۆستا عەلی وەچ پێم گوتی ئەوە خوشکم بوو. بەڵێ. یاخوا بەخێری. فەرموو. دەوەرە خوشکم دەوەرە دانیشە. کاکە وا دێم با چاکتان لۆ لەبنێم. ئەوە ستەکەی دەوەرە وەختی چایە. باشە کاکە باش. دەوەرە دانیشە دەی. باشە. کاکە ئەوە خەریکی چا لێنان بووم لۆ نەتێر چایەکەتان لۆ لێ بنێم. وەختی چای نییە خوشکم ئەوەی پێم گوتی. مامۆستا عەلی کوڕێکی باشە و ئینسانێکی باشە و برادەری خۆمە ئەمن دەیناسم. بەری چیە میوانمان هەیە؟ کێ لەگەڵ خاڵە ماتیە؟ ها؟